بەناوی خوای گەورە و میهرەبان. بەڕێزان ئەمڕۆکە لە ئیدارەی سەربەخۆی سۆران پێشوازیمان لە نووسینگەی ڕێزدار جەنابی مەلا مستەفا بارزانی کرد لە کۆبوونەوەیەکی بەرفراوان بە ئامادەبوونی هەردوو بەرپرسی لقی دە و لقی 26 و نوێنەری هەموو گەنج و لاوانی سنووری ئیدارەی سەربەخۆی سۆران و بەڕێوەبەرایەتی وەرزش و لاوان و ناوەندی لاوانی سۆران و و هەموو چین و توێژەکانی لاوان ئێمە لە دانیشتنێکدا ئەو پڕۆژەی جەنابی بەلا مستەفا بارزانی بۆ نۆژەنکردنەوە و دروستکردنی یاریگایەکانی سنووری ئیدارەی سەربەخۆی سۆران ڕاگەیاند، لە کۆی 25 یاریگا ڕەزامەندی لەسەر 17 یاریگا درا چ بە ئەوەی دروستکردن چ بە ئەوەی نۆژەنکردنەوە لە تەواوی سنووری قەزای قەزا و ناحیەکانی سەر بە ئیدارەی سەربەخۆی سۆران و ئەوەی کە حەڤدەیەکە ڕەزامەندی لەسەر دراوە هەشت دانەی دیکەش لە بەرنامە و پلانی نووسینگەی جەنابی مەلا مستەفایە بۆ ئەوەی لە داهاتوودا ئەوانیش بکرێنەوە. من بۆیە لێرە بە پێویستی دەزانین بە ناوی هەموو گەنج و لاوانی ئەم سنووری ئیدارەی سەربەخۆی سۆران سوپاسی تایبەتی جەنابیان بکەین کە خەمخۆرانە لە داواکارییەکانی هەڵسا بە گوێگرتن لە داواکارییەکانی وەرزشوانان و گەنج و لاوانی ئەم سنوورە بۆ ئەوەی بتوانێتن بە لایەنی کەمەوە یاریگاکانیان بۆ دروست بکات و یان بۆ نۆژەن بکاتەوە بۆ ئەوەی بتوانن سوودی لێ وەربگرن. لێرانەوە بە پێویستیش دەزانم سوپاسی نووسینگەی تایبەتی جەنابی مەلا مستەفا کاک سیروان بکەین کە لە ماوەی ڕابردوو لەگەڵ تیمی خۆیان و تیمی نووسینگە لە گەڵ بە هەماهەنگی و هاوکاری ئیدارەی سەربەخۆی سۆران توانیان ئەو میکانیزمە بدۆزنەوە بۆ ئەوەی بە زووترین کات ئەو پڕۆژەیە تەواو بکرێتن و هیوادارین گەنج و لاوانی ئێمەش لە دوای نۆژەنکردنەوە دروستکردنی ئەو یاریگایانە بتوانین بە شێوەیەکی باش پارێزگاری لە یاریگایەکان بکەین و ئێمە جارێکەشەوە لە ئیدارەی سەربەخۆی سۆران سوپاسی جەنابیان و نووسینگەی جەنابیان دەکەین و و هەوڵ دەدەین ئەو پەیوەندی ڕاستەوخۆی لەگەڵ گەنجان و لاوانمان هەیە بە بەردەوام بیتن و خەمخۆری جەنابیشان بۆ گەنج و لاوان بە هەند وەربگیرێتن و ڕێز و تەقدیری ئەو خەمخۆری جەنابیان بکەین. من جارێکە سوپاسی بەڕێزیان و کاک سیروانیش دەکەم بۆ ئەو پڕۆژەیە.